چۆن نان خواردن گرنگە بۆ ژیانی ئینسانەکان، ئاواش خوێندنەوە گرنگە بۆ ئینسانەکان. بەداخەوە کۆمەڵگای ئێمە ئێستا ئەوەندەی کە بە فەیسبووکی وەگرتووە، ئەگەر ڕوبعی ئەو فەیسبووکە بە خوێندنەوەی کتاب خۆی سەرقاڵ کردبایە، ئێستا ئێمە کۆمەڵگایەکی ڕۆشنبیر، کۆمەڵگایەکی پێشکەوتوو، کۆمەڵگایەکی با بڵێن وشیارمان لێ دەردەچوو. فەیسبووک فێری جوێنمان دەکا، فێری جوێندان و فێری تەشەنە و فێری سوکایەتی پێکردن و تەشهیرکردن و فێری ئەو شتانەمان دەکا بەداخەوە. بەڵام بە پێچەوانەوە پەرتووک ڕۆشەنبیرمان دەکا، نەرمونیانمان دەکا، مێشکمان ڕۆشەن دەکاتەوە، فێری ئەوەمان دەکا چۆن ڕێز لە بەرامبەرەکەمان بگرین، چۆن ڕێز لە ڕای بەرامبەرەکەمان بگرین. کتێب خوێندنەوە بەڕاستی ئیسفادەی زۆر هەیە بۆ کۆمەڵگا، دەبێتە بەرەپێشترینی کۆمەڵگا. ئێمە ئەبێ لەگەڵ خەڵکا هەوڵ دەین بۆی کتێب بخوێننەوە. بۆچی خەڵک نایخوێنێتەوە؟ بێ ئەسبابەکەی بزانین لەبەر چییە؟ لەبەر دەرچوونی ئەنتەرنێتە، لەبەر ئیش و کارە، لەبەر مەشاکلە، ئەسباب زۆرە بۆیە خەڵک نایخوێنێتەوە. بەڵام بە هەر حاڵێک ئەبێ بتوانین یارمەتی خەڵک دەین، یارمەتی گەنجەکان دەین بۆ کتێب خوێندنەوە. لەبەر ئەوە هەتا پێش کەوین. ساڵانە ئەو پارک دەک معرض و شتانە کتێب و شتانە خەڵکانێکی زۆر مشارەکە دەکەن یعنی کتێب دەخوێننەوە کتێب ئینسان خۆشە یعنی بەهرە بە ژیانی بە چ بەهرە پێدرا بە خوێندن خوێندن ئەساسە یعنی بخێنەوە ئینسان چەند خوێندنەوە بخێنی کتاب بخێنی ئەوەندە دەوڵەمەندتر دەبی لە ژیانی لە ئیستفسار لە سوئال لە ئەوە بە خوێندن دەگاتە هەموو بەربەستەکان دەشێت. وەکو دەڵێن کتێب باشترین هاوڕێی مرۆڤە، پێم وایە خەڵکی ئێمە بە شێوەیەکی باش گرنگی بە کتێب خوێندنەوە نادا، ئەوەش بەهۆی بوونی تۆڕە کۆمەڵایەتیەکان زیاتر کاتی خۆت بە تۆرە کۆمەڵاتیەکان بەسەر دەبەی، بەڵام وەکو چۆن دەلێن باشترین هاوڕێ کتێبە، ئێمە پێویستە لەسەرمان ڕۆژانە چەند کاتێکی کەم بۆ نمونە نیو کاتژمێر دابنێیت بۆ کتێب خوێندنەوە، چونکە تۆ چەند کتێب بخوێنیتەوە تۆ ئەوەندە کەسەی ئەو کەسەی کە کتێب دادەنێ شارەزای ئەو کەسە دەبی، تەجروبەیەک لە حەیات فێر دەبی. هەموومان لەگەڵ ئەوەین لەگەڵ خوێندنەوەی کتێب، بەڵام لەگەڵ لە کۆمەڵگایەکدا دەژین کە حەز تێرکردنی حەز و ئارەزووەکانی خۆمان ناتوانین لەگەڵ کتێب جێبەجێ بکەین. بۆیە ئێمە هەموومان پێویستە کتێب بخوێنینەوە لەو 24 کاتژمێرەی کە بۆ ئیشەکانی دیکە دامان ناوە با یەک یەک کاتژمێر بۆ خوێندنەوەی کتێب دابنێین.